بێگومان ئەمڕۆ نەمانتوانیوە باسی هەموو شتێک بکەین، هەموو ڕێگایەکی وانەوتنەوە و شێوازێکی وانەوتنەوە بەکار بێنین، چونکە بابەتەکە دیاری کرابوو، فێرکردنی وشە و بڕگە بوو، بڕگە وانییە؟ بوو، بەڵێ. ئەگەر بابەتی تر بوایە، چیڕۆک بوایە، ڕستە بوایە، بێگومان گۆرانی زیاترمان بەکار دەهێنا، چیڕۆکی زیاترمان بەکار دێنا، هۆیەکانی فێرکردنی زیاترمان بەکار دەهێنا. بەڵام بۆ ئەمڕۆ، بۆ دروستکردنی وشە و بڕگە، ئەم کەلوپەلانە زۆر زۆر گرینگ بوو. بینیم کە قوتابیەکانم چێژیان لێ وەردەگرت، باشتر فێر دەبوون و ڕەنگی شت بەکار دێنە. دەزانی مامۆستا ئەمە زۆر زۆر گرنگە لە پەروەردە و فێربوونی ئێستا کە ڕەنگ بەکار بێ و ئەمە هەست دەکەم وەکو یاریەکیش پێیان خۆشە و وەری دەگرن و منداڵەکان زووتریش فێر دەبن. پێت وایە مامۆستایان گرنگە ماتریاڵ بەکاربێنن کەلوپەل بە بەکاربێنن؟ تاکید کەرستەی پێویست ماتریال یەکێکە لە هەرە جا ئەوە گرینگەکانی. خۆشمان دەڵێن دەبێ بە کوردی قسە بکەین کەچی خۆشمان دەڵێن وتمان ماتریاڵ بەڵێ باشە کەرستەی پێویست پێداویستی. بەکاردێنین ئەی لە بۆ وانەکانمان ئەی لەو سەردەمەیدا قوتابیەکانمان زیاتر ئەی دەستکاری ئایپاد و مۆبایل دەکەن زۆر حەزیان لە یاری کردنە لە ناو ئایپادەکانیان دەتوانین ئێمە وانەکانیان لۆ بکەینە ئایپادێک وانەکانیان لۆ بکەینە مۆبایلێک کە بە خۆیان ئەو شتە بەدڵنیاییەوە. بەکار بێنن و ئەنجامی بدەن ئەو شێوازانەی کە ئەنجامماندا لە شێوەی یاریە دەتوانیتن هەم دڵی پێ خۆش بیتن هەمیش بەدڵنیاییەوە. فێر بیتن یاخود شتێکی تر ئەو بابەتە ئەو بابەتە کە وەکو یاریە ئەی چەند شێوازێک بەکاردێتن ها بەخۆی دێتن ئەو قوتابیە ئەی دەستکاری دەکاتن چکە ئێمە قوتابیمان هەیە بەس بە ئەی بیستن گوێ دەبیت هەیە بەبینین فێر دەبی هەیە دەبی دەستکاری بکاتن بەخۆی ئەنجامی بدا ئەو کاتە فێر دەبیتن. بە دڵنیاییەوە یەکێک لە باشترین ڕێگاکان و شێوازەکانی فێربوونی نەک منداڵان هەموو کەسێک هەموو تەمەنێک زیاتر ئەوەیە کە دەست لە شتەکە بدە، ئەنجامی بدە، جێبەجێی بکە ئینجا فێری دەبی و زیاتریش لە بیری دەمێنێتەوە. شتێک زۆر سەرنجی ڕاکێشام، ئەمە پێشنیار دەکەی بۆ مامۆستایانی کوردی، بێگومان ئەوە خۆت دروستت کردووە وانییە؟ پێشنیاری دەکەی بۆ مامۆستایانی کوردی کە ئەم لەزگەیە بەکار بێنن، بێگومان ئەمە وەکوو تەختەیەک وایە، وانییە؟ دەسڕێتەوە، دەتوانی چەند جاری دیکە دووبارەی بکەیەوە و لە هەموو وانەیەکیش سوودی لێ وەربگری. و هەر تایبەت نا بە کوردی، دەتوانن مامۆستای بابەتەکانی کەش سوود لەوە وەرگرن. ئەی چونکە لە جیاتی ئەو پیتە کوردیە دەتوانین پیتێکی ئینگلیزی لێرانە دابنێین و وشەی ئینگلیزی پێ دروست بکەین و وشەکە بنووسین. بە دڵنیایەوە دەست خۆش بێت.